دیداری نێودەوڵەتی بەشی مێژووی فاکڵتی ئادابە لە زانکۆی سۆران. بەڕێوەچوونی چەند پانێڵێکە لەو دیدارە لەسەر ژیان و ڕێبازی نووسینەوەی مێژووی کورد لەلایەن پرۆفیسۆر دکتۆر کەمال مەزهەر مێژوونووسی ئەکادیمی کورد. ئەو دیدارەی کە ئێمە ئێستا ئەوڕۆ بەڕێوەئەبەین هەڵسەنگاندنەوەی ئەو کارە زانستیانەی کەوا لە ڕابردوو ئەنجامی داوە. تەبعەن دکتۆر کەمال مەزهەر وەکو عەرەب دەڵێن ئوستاذ الاجیال یانی با بڵێین نەوەی مامۆستای هەموو نەوەکانی ئەکادیمیەکانی کوردستانە. لە ماوەی شەش دەیەی ڕابردوو کە توانیویەتی هەموو ئەرشیفخانەکانی دونیا بە تایبەتی دۆسیە نهێنیەکان لەبارەی پرسی کوردەوە لە ماوەی 100 ساڵی ڕابردوو هەڵبداتەوە. کە دڵم پڕ لە گریانە، بەڵام ئەمێ ڕێز و پێزانینێکی زۆر تایبەت بۆ زانکۆی سۆران، بۆ ئەو کەسانەی ئەو مامۆستا و ئەو ستافێک هەڵساون بە بەم دیدارە، چونکە ئەمە پێمان ئەڵێ تۆ ئەو کارانەی کە ئیکە ئەبێ دوای خۆت جێی ڕێز و پێزانین بن بۆ نەوەی دوای خۆت. ئینجا ئەوانەی کە هەڵساون بەم کارە بەشێکیان لەوانەیە دکتۆر کەمالیان هەر نەبینیوە لە نزیکەوە، هەر بەری نەکەوتوون، بەڵام دکتۆر کەمال مامۆستای هەموومانە لە ڕێگەی نووسین و کتێبەکانی و. ناویم بیستبوو لە حەفتایەکان. لە بەشێکی پانێڵەکان باس لەو بەرهەمە مێژووانەی دکتۆر کەمال مەزهەر کرا، جیاواز لە مێژوونووسانی تر، هەڵدانەوەی لایەنە شاراوەکانی مێژووی کورد بە دیکیۆمێنت و بەڵگەی مێژوویی، هاوکات وەرگێڕانی بەرهەمەکانی بۆ چەند زمانێکی جیاواز بەهۆی گرنگی و بایخی بەرهەمەکانی. ژمارەیەکی زۆر لە ناودارانی مێژوو، لە مامۆستایانی زانکۆ، لە ئەکادیمییەکان ئەمڕۆ لێرە ئامادەن بۆ قسەکردن لەسەر ژیان و بەرهەمەکانی دکتۆر کەمال مەزهەر. هەرچەندە لێرە بە دیدارێک و بە سیمپۆزیۆمێک یانی قسەکردن لەسەر ژیان و بەرهەمەکانی دکتۆر کەمال مەزهەر ئەستەمە، بەڵام ئێمە وەک بەشی مێژوو لە فاکەڵتی ئادابی زانکۆی سۆران وەک ڕێز و وەفایەک، وەک قەرزدارییەکی قوتابیانی مێژوو بۆ دکتۆر کەمال مەزهەر ئەمڕۆ ئەم دیدارەمان ڕێکخستووە کە پێکهاتووە لە دوو پانێڵ کە کۆمەڵێک کەسی ئەکادیمی قسەی لەسەر ئەکەن. دکتۆر کەمال ئەم خەسڵەتە جوانانەی هەبوو، کارێکی وای کرد وەکو ئەم دکتۆرە کە ئێستا باسی ئەکا ئەڵێ هەرچی شۆڤێنیەتی عەرەب هەیە ئەو تەلەبانەی کەوا هەیان بۆ لە نزیکیەوە بوون بەعزێکیان زۆر شۆڤێنی بوون، دکتۆر کەمال وای لێکردن کەوا ئێستا ببن بە سەفیرێک بۆ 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 نەتەوەی کورد لەناو شۆڤێنێتی عەرەبە. هەر مەزهەر ئەحمەی حاجی ڕەسووڵ گودرووناغای زاڵی کوڕی سڵێمان بەگ. سڵێمان بەگ. دکتۆر کەمال مەزهەر لە 14 ی شوباتی ساڵی 1937 لە شارۆچکەی ئاغجەلەری پارێزگای کەرکووک لەدایکبووە. لە بنەڕەتدا خەڵکی شاری سلێمانییە. لە ساڵی 1963 بڕوانامەی دکتۆرای لە مێژوو لە پەیمانگەی خۆرهەڵاتناسی لە ئەکادیمیای زانستەکانی سۆڤیەت بەدەستهێناوە. لە ژیانی خۆی 29 کتێبی لەسەر مێژووی کورد و کوردستان بە زمانەکانی کوردی و عەڕەبی و تورکی و ڕووسی و فارسی و فەڕەنسی و ئینگلیزی بڵاوکراوەتەوە. لە 16 ی ئاداری ساڵی 2021 لە وڵاتی ئەڵمانیا کۆچی دوایی کردووە. ئیسماعیل عوسمان، کوردسات نیوز، زانکۆی سۆران.